جماعة صدنا بيقشني شابتري بيست هيستولوجي كإندوكراين لاندا خوي دو بارتا بينتو بارتي كم أم باشا باسا إنكا باشا زوركو انتودكشنو چوناو قولايا بتكويا بار دو هم تنها تطبيقات لسر كومال جلاند وشتي عساي باش باشا كسكما بتكبا شتك هيمن رونيكا مجاري يكسبويكا تيبقن لابتكا إما كانت كالين اندوكراين جلاند يكسر فرق كبير لغل اكزوكراين جلاندا اكزوكراين جلاند دكتي هبو امان دكتي عنية دكتي امان كابيلاري و بلاد فيزلكانه كلا چودرياتي انجا تو ابي بلي سيكريتوري سيلكان كهورمون درين نابي بلي جلاند چونکە لێرە کاتێک کە باسی گلاند دەکەین تۆ دوو جۆ گلاند هەیە مەیجەر و هەیە کە ئەمانە بەس ئیشیان خاص تەنها هۆرمۆن دەرێن هیچ ئیشێکی تریان نییە ئەویش بتێ لە پتوتەری گلاند پاینیەل گلاند پاراثایرۆید ثایرۆید ئادرینال گلاند ئەمانە سەرچیەکان جەماعەت ئەوانەی لای چەپ ئەمانە بڵێ ئیندۆکراین گلاند پێویست ناکات بڵێ سیکرێتۆری سێڵ باشە لێرەیە کاڵێ ئۆرگان کۆنتینی ئیندۆکراین سێڵ ئەمانە ئۆرگانن هایپۆتەلەمەس دنیای ئیشەکە لە مۆزووی هۆمیۆستەیس و نێرڤە سیستەم و داربەرد سکین دنیایەکیشی هەیە چاپتەری 18 سایمەس چاپتەری 14 هارت چاپتەری 11 لیڤەر چاپتەری 16 ستۆمەک چاپتەری 15 کیدنی چاپتەری 19 گۆنات چاپتەری 21 و 22 ئەمانە ئیشی زۆر جیاوازەکەن بەڵام هەنێک سیکرێتۆریسانت هەیە کە وەکو ئیندۆکراین سەلیشەکەن ڕوونە هەز ناکەم لەوە ڕوونتر بێت باش کەواتە secretory cells of endocrine gland release their products signaling molecule کە هۆرمۆن بۆ شوێ بۆ neighboring vascularized compartment بۆی کە لەیان کایپێرۆ هەڵبگیرێ و بەناو جسمە بڵاوبێتەوە there is no secretory duct وەک لە exocrine glandەکە هەبوو دەکتیان نییە اینجا endocrine cells are typically epithelial at least لە original epithelial بن ئیتر یا بەشازی کۆرد درێژ هەمانە یا بەشازی کلاستەر تۆپەڵە بەشازی بازنەی هەمانە باشە Enter besides the specialized endocrine gland discuss again chapter ya هن organ تران هي كإيشتان هي وجو هارد وتايمس وجاتو كيدني وتيسو أوفري كهنك إشي هرمونات كان اتر جگل موضوعي وشي endocrine كبمعنى أويت كgrowth factor ياشتك لخانة درادري أتشي بو دور لشوني كتير جسمه يشكات أو بيتره endocrine signaling تو paracrine signaling هي juxtacrine signaling هي autocrine signaling هي کلا چاپتری دوی ام کتیبا که بس من نکردوه بوچی بس من نکردوه لبری که لموضوعی مولکولر و سلول بیولوژی لپلیسترین تر بس من کردوه که پاراکراین سینالین چیه جاکستاکراین چیه اوتوکراین چیه بوی زور سیناروم تنها با کورتی باس یکم هورمون لشون درده اچه با شورونه که دور بر ریسپتری خوی شکات اتر گرمه پروتین بد لسر سیل ممبرین دستر اگر استیروید و ثایروید بد لناو انتراسلولر سیتوپلازمیک یان نیوکلیر ریسپتر پاراکراین ئەوەیە کە خانەیەک دەریات بۆ خانێکی دەوروبەری یعنی لۆکەڵایزە باش لە ئینتەرستیشەمە ئیشی خۆی کات بۆ منە پایلۆریک جیسێڵ کە گاسترین دەرەیات ئەچێ لەسەر فەندی گلاندی شەکات نزیکە لێوی جەکستاکراین چییە ئەمەزە لە مۆزووی ئیمبریۆنیک یان ڕێجنرێتیڤ تیشووە ئینتراکشن ڕۆیە یعنی لە کاتی ئیمبریۆلۆجی دروستبوونە جەکستاکراین زۆرە ئەوەیە کە سیگنالی مۆلکولەکان کاتی ئیشەکەن کاتێکە دووخانەکە فیزیکەلی کۆنتاکتەکەن لەگەڵ یەکترا تەواو کاتەبێ کۆنتاکتکەن دووخانەکە بێکەوە ببەسرێن ئەمە خانەکەی ترە پێکەوە بەسرێن ئینجا ئیشەکات ئۆتۆکراین چییە ئۆتۆکراینەوەیە کە خانەیەک شتە دەرەیات ئیش لەسەر خۆیەکات بۆ نمونە ئینسولین لای گرۆت فاکتەر لەلایەن هەنێ خانە دەرەچێ و لەسەر هەمان خانەی شەکات یا خانەکانی منەتی بۆ نەتی سێڵەکە ئینتەرلوکین دەرەیات لەسەر خۆی شەکات بۆ شازە ئیتر هۆرمۆنز like neurotransmitters are frequently hydrophilic molecules وەکو proteins, glycoproteins, peptides or modified amino acid receptors on the surface of target cell. Hydrophobic بەنێ کە ستیرۆید و ثایرۆید هۆرمۆنە هەرچەندە ثایرۆید خۆی پرۆتینە بەڵام لەوڕێی ڕەفتارکردنەوە بەناو پەردەی خانە ئەڕۆت و circulate on transfer proteins but can diffuse to the cell membrane and activate cytoplasmic receptors in target cell خۆی کاتێکالین هۆرمۆن یان پرۆتینە یان ینی کۆلێسترۆل لە چۆری پێکاتووە ئیتر ئەم گلایکۆپرۆتینە خەڵک جەوا هەیە دیبەیتەکە لەسەری کە ئایا گلایکۆپرۆتین هەنێک گلایکۆپرۆتین بە گرۆت فاکتەر حسابیان بکەین یا بە هۆرمۆن حسابیان بکەین باشتر وایە بە گرۆت فاکتەر حسابیان بکەین بڵێن کە تەنها هۆرمۆن پرۆتین و
چەوریە معقول نییە تو کلاسیفیکیشنێکی تر دروستکەیت و سەلەتە لە بە و زانا و خەڵک بشێوێنیت با هەر بڵێن پرۆتین و چەوری وەرە بۆ پتووتەری گلاند هایپۆفیسیس ئەمە لەرەیە هەنێک ڕسم هەیە باسێکم بۆی کە تەواو لە هەموو شتەکان تێبگەن و ئینجا نووسڕ مۆزوعەکان با بینە سەر ڕسمەکانت اینجا تێگەن لە مۆزوعەکە ئەگەری قەت بێمە هایپۆتەلەمەسمان هەیە ئەم هایپۆتەلەمەسە بە میدیەن ئەمینەنسێ کە ئەم میدیەن ئەمینەنسە لە ئینفەندیبڵەمەکەش پێگاتووە خۆی ئەم میدیەن ئەمینەنسە بۆ هەردوو بارەکەیە بەرحەڵ بەس بە ئینفەندیبڵەم ئەچێ بۆ پۆستیرە پتووتەری و لەگەڵ ئەنتیرە پتووتەریشە هەر بەم میدیەن ئەمینەنسە ئینفەندیبڵەم و بە دەوری ئەم ئینفەندیبڵەماش تێگەنە پێدرێ پارس توبرالس کەمە هی ئەنتیرە پتووتەریە لێ ئاڵاوە بەرحەڵ کاتێکە دیقەت بی ئەنتیرە پتووتەری خۆی هەڵواسیەوە بە پۆستیرە پتووتەریە ئێستا لە ڕووی ئیمبریۆلۆژیۆ ئەو شتە باسەکەین چۆن نییە ئێتر پۆستیرە پتووتەری ئینفەندیبولەر ستۆڵکە پارس نێروۆسایە لە نێروەس تیشو پێگاتووە ئەنتیرە پتووتەری لە پارس توبرالس کە خۆی هەڵواسیەوە بە ئینفەندیبڵەم بە پۆستیرە پتووتەریە لەگەڵ پارس ئینتەرمیدیا لەگەڵ پارس دیستالس ئێستا باسی شتەکانەکەین ئێتر ئەمەش ئۆپتیکیازمە ئەم مەسمێرەیە زۆر جوان تێگەن باش ئەمەش ماملێری بەدیە بەرخە زۆر درنگ نییە ئەگەر دیقەت بی پتووتەری گلاند لە چ شوێنێکی ئەناتۆمی هێدوونەکایە لە هایپۆفایسیەل فۆسای سەلا تورسیکای سفینۆید بۆنایە ئێتر ئەمە لە زمانی تورکی وەرگیراوە بەحساب بە سادڵ نازانم ناو کوردەکەی لە هین ناڵی ئەسپ ناڵی ئەسپ ناوزەم شتێکی شوازەیە نازانم بەرحەڵ ئێتر ئەمەش فۆرمێشنی پتووتەری گلاند هەردوو ئەنتیرە پتووتەری پۆستیرە پتووتەری ئەگەر دیقەت بی ئەمە ئەنتیرە پتووتەریە ئەمە پۆستیرە پتووتەریە پۆستیرەر لە کوێ دروستە بێت لە نێروەس سیستەمە ئەگەر دیقەت بی لە نیورۆ ئیکتۆدێرم دروستە بێت لە بەشێکی داینسێفڵۆن لە کاتێکە ئەم لە ئۆڕاڵ ئیکتۆدێرمەوێت لە پشتی فارینکسەوە هایپۆفاسیەل پاوچێک دروستە بێت ئەمەش ستۆمۆدیەم لە بابەتی هێدنێک دیڤڵۆپمنت باسمان کردووە ئەگەر دیقەت بێمە فێردوویکە هێشتا ئەم لە قورگ لە پشتی قورگەوە جیانە بۆتەوە ئەگەر دیقەت بێ ها لێرا گەورەتری کردەوە بۆت هایپۆفاسیەل پاوچ کە فیوچەر ئەنتیرە پتووتەری و ئەمەش فارینکسە ها لە پشتی فارینکسەوە لە پشتی قورگەوە ئەگەر دیقەت بی کۆنێکشنی نامێنێ و جیابێتەوە کە جیابوویەوە لە کۆتاییە ئەستە پاڵ پۆستیرە پتووتەری و ئەمەش ئەنتیرە پتووتەری و ئەمەش میدیەن ئەمینەنس باشە کە میدیەن ئەمینەنسەکە ئەگەر دیقەت بی نێروەس تیشوەکەیە کەشە بۆ پۆستیرە پتووتەری ئەو ئۆفکۆرس ئەنتیرە پتووتەری لەبەری کە ئێپیتێلە بڵد ڤێزڵی بۆ یەت ئەگەر دیقەت بی لە هیستۆلۆژیا ئەمە لەبەری کە نێروەس تیشووە کاڵترە پارس نێروۆسە ئەمەش پارس دیستالس کە خۆی ئەنتیرە پتووتەری لە سێ بەش پێگێت پارس توبرالیس کە خۆی هەڵواسیەوە بە ئینفەندیبڵەم ستۆڵکی پۆستیرە پتووتەریە ئەمەش ئینتەرمیدیایە ئێستا باسی پاچەکانی خۆیەکەین ئێترەگەر دیقەت بێت باسی هایپۆتەلەمیک هایپۆفاسیەل تراکت و پۆرتال سیستەمەکات کاتێک کە ئەڵێت تراکت یعنی کۆمەڵە ئەگزۆنێک پێکەوە پێیانوترێت تراکت هەمی پێکەوە بێتە تراکت ئیتر لێرە تۆ سوپرا ئۆپتیک نیوکلێس هەیە کە ئەیدیئس دراو لە خوارەوە بە هیستۆلۆژی سێرەکەین کە چۆنجۆنی ئەم ئەیدیەچە ستۆرەکرێت دوای کارلیسەکرێت لە هیستۆلۆژیکال سێکشنەکانە زۆر جوان دیارە پاراڤێنتریکل نیوکلێس لێرەیە ئۆکسۆسین دەریاو ئەنێردرێ بۆ پارس نێروۆسا with axon storing ئۆکسۆسین و ADH اینجا تۆ چی هەیە لەگەڵ هایپۆفایسیەل هایپۆتەلەمیک تراکتە کە نانزانم ئەگزۆن سوپرا ئۆپتیک و پاراڤێنتریکل نیوکلیای بە ئینفەندیبڵەمە ئەچێ بە پارس نێروۆسا بلا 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 هایپۆفایسیەل هایپۆتەلەمیک هایپۆفایسیەل پۆرتال سیستەم ئەمان بڵەدە لە سوپیر هایپۆفایسیەل ئارتری کە دوو کاپلەی نێتوەرکە لە چاپتەر 11 هاوتمان پۆرتال سیستەم شێوازێکی سەیر و سەمەرەی کاپلەیە کە دوو کاپلەی بەیەکەکەن connected by hypophyseal portal vein یعنی دوو کاپلەی بە پۆرتال ڤینێک پێکەوە بەسێت ئێتر پرایمەریەکە سراوندی ئینفەندیبڵەم و میدیەن ئەمینەنس دەکات دووەمەکەش throughout the pars دیستالس و drain into the hypophyseal vein سێکە چەند جوان باسێکاوت ئەگەر دیقەت بی ئەمە superior hypophyseal arteria ئەمە پرایمەری پلێکسەکەیە کە دەوری ئینفەندیبڵەم و تۆڕەکەی یاوە دوایەکە ئەمە بە هایپۆفایسیەل پۆرتال ڤینەکە ئەم کاپیلەریە ئەگەیەنێ بەو کاپیلەری دووەم کە سێکەندەری پلێکسی پۆرتال سیستەمە تکایە ئەوە بزانە بە ڤێزڵ ئەچێ بۆ ئەنتیرەری بۆ ئەنتیرە پتووتەری اینجا ئەم ڤێزڵانەی پۆستیرە پتووتەری فەرقی هەیە وەک لەوەی کە ئەنتیرە پتووتەریە باشە نەڵی وەڵا پۆستیرە پتووتەریش بە ڤێزڵ
نازانم هۆرمۆنی بۆیێت ئاگدار بە ئەمە ڤینەکان نەبەستراون بە هایپۆتەلەمەسەوە ئەمانی پۆستیەر بۆیە بە نێرڤە بە ئەگزۆنە هۆرمۆنی بۆیێت بەڵام ئەمەی ئەنتێبوتەری ناچەر بە خوێن و بە vێزڵا بۆی بێت بە دوو بە ئەڕێنجمنتی دوو کاپریپلەکسس شتەکە ئەڕێنج بووە با پێشێکی ببینە سەر پارازیتاڵس ئەسیدۆفیل و بەیزۆفیل و کرۆمۆفۆب با هەنێ شت باسکن لە نووسینەکانە پەلە نەکەین با بەردەوامین ئەگەر دیقەت بی pituitary gland يعني hypophysis يتنازم under growth anyway 0.5 جرامة جماعة سيركا pituitary gland كأو هم اشتباه سكين نيو جرامة يعني 1 جرام جنابت أو هم إشاكات يتردى بس ينزل بشج مليمة زور بشوكا lies below the brain in a small cavity in the sphenoid bone the sella turcica hypophyseal fossa. The pituitary is formed in the embryo partly from the developing brain, legal partly from the developing oral cavity. Neural component is the neurohypophyseal bud growing down from the flory future diencephalon as a stalk كinfundibulum attached ببرينوا يعني أمينته ببرين attached بيوي بين fundibulum oral component out pocketing جيرفانية كالإكتوديرمي روفي primitive mouth كفارينكس قرقة grows crenally برو ميشكرات برو سروا راثكيس pouch hypophyseal pouch فقينيا بيسي أم pouch ورده constrict بتسكبته جاء بته لفارينكس هاوت من تسكبته أو مشازو دوكا خويا مگر هنا كيبو مشازو بيت باشا أما تسكبته عيراو بكل قباته بتو يعني connection لقلها نعمل connection كاب. Its anterior wall then thickens greatly, reducing the pouch's lumen to a small fissure. وده هنا كاش نعملت بكورتيكي لومنكا أبيتها فيشريكي زوب بشوك عشان because of its dual origin لبريك pituitary gland لدو origin جواز واتوا pituitary actually consists of 2 glands neurohypophyses legal adenohypophyses كما gland بيكوا united anatomically but with different function. anatomically بيكون بلام functionally جازن كورا histologically جازن كورا نظام originally جازه إثر neurohypophysis retains many histologic features see brain tissue chapter no باشا consists of a large pars nervosa and a smaller infundibulum stalk attached to the hypothalamus at the median eminence the median eminence pubis راوة إثر adenohypophysis derived from the oral ectoderm has 3 parts pars distalis anterior lobacea pars tuberalis بدوري infundibulum كايو thin pars intermedia adjacent to the posterior pars nervosa كم pars intermedia إيش كيوان زنراوة تنها أو زنراوة كالإمبريويا هنك إيشكات باشا برحال إترس الراسي hypothalamic hypophyseal tract blood supply كين والله حزناكم بدو سلام برام باشا خودن تيجن كشتكتون شونية تاكتك با posterior pituitary حتى إرا blood supply كش بدو دانة يعني superior hypophyseal artery legal inferior hypophyseal artery primary plexus بيجينت primary plexus كش ب hypophyseal portal veinek بفينك يبو secondary كو بازو كات بونه وجين فمشوازه hypothalamic hypophyseal portal stem بيجينت السبب من سر adenohypophysis كم جباسي anterior كين دو كاشين سر posterior pituitary باسكين كم جباسي توصل سر anterior pituitary بروين دو كين سر posterior pituitary باش زين كأم anterior pituitary لشي بيكاتوا pars distalis أم anterior pituitary pars tuberalis legal pars intermedia بهمي بيكو باسكين يكم جبات توزك شواغي زياكم شام نبينت اگر قلبي لرباسي pars distalis سكات اگر قلبي باسي كام باردكات باسي ام pars distalis بوكا بزين چن خاينتيا خوي technically دو خان بيكاتوا chromophil او خانانيك فيل حازن لكرومو حازن لرنگا كداوشن بو دو جور وبو داوش نابت داوشن بو دو جور يا اسيدوفيليكي بيوترت يان بيزوفيليك باشا كاگر جماعات زمان انجليزي من بينن حامانبن ابي كمبيت كابيتال بيت كواتا كروموفيلز كيا اسيدوفيليكا يا بيزوفيليكا اما جوريا كميخانكيا يان كروموفوب كجوري دوما امان لبريك الرنجينيا كلاسيفاينا كاين كروموفوب هر خوي شي يواشي نيه ك اكريس تمثيلو ان ديفرنشيت سلبت بابين باسي كروموفيل ازيدوفيليكو بيزوفيليكين كادا قد يقبل باس شيت بوكات امس يكان كروموفوبن اي كان اسيدوفيليكن بي كان
بەیزۆفیلەکن باشە شینەکان شینگۆخەکانە هاگەری قبلی ڕاسی چی بۆکە ئەڵێ ئەیەکان ئەزیدۆفیلەکن بیەکان بەیزۆفیلەکن و سیەکانیش کڕۆمۆفۆبن ئیتر ئێسەکانیش کاپلەری و ساینۆسۆیدی سێکەندەری کاپلەری پلەکسن کە ڕێک ئەم کاپلەری پلەکسانە سێکەندەرێکە سەرراوندی ئەنتیرە پتوتەری کردووە ئەمەش لە فیگەری سیە هەمان شتۆمشانیا بەس بەڵام بە گۆمۆری ترایکرۆمستین ئیترەمە ئەیەکە چوزانم ئەسیدۆفیلیکە بیەکان بەیزۆفیلیکە و ئێسەکانی ژەمانە ساینۆسۆدە ڕسمەکان زۆر دیارە لە ڕسمی بیشە چیمان پیشان ئەیات کوانێ تا ڕسمی ئەوی هەرێکی پێکە باس کردووە ئەمەش داگەری قەبی بە شێوازێکی تر ستینی کردووە نازان بە شێوازی ڕستینی کردو لەم خوێندەوە ئەمی خودم بخوێن لەرا دیسە نەماش پیشانیات کە ئەڵێم بۆ منە ئەمانە ئەزیدۆفیلیکن ئەمانە بەیزۆفیلیکن سێک کە چەند جوان ئەمان تۆخە دەرەکەون ئەمان کەمتر شین و مۆر دەرەکەون ئیتر ئەمانەش کە ڕەنگ ناکرێن ئەمانەی کە ڕەنگ وەرناگرن نەها کاڵن باسی ئاو خانندووەکە ئەمانە کڕۆمۆفۆبن ڕقیان لە ڕەنگە ئەمانە حەزیان لە ڕەنگە حەزیان لە ڕەنگە باشە حەزیان لە ڕەنگە باش ئێستا قەبی ئەم ئەزیدۆفیل و بەیزۆفیلانە وانەزانی ئیشیان جیاواز نییە بە پێی ئەو هۆرمۆنی کە تیاتی ئەی ڕێژێ ئیشی جیاوازە باش بەڵام بینە سەر ڕسمی خۆترۆ بینە سەر هەنێ ڕسمی تێرەسە گەری قەت بی لێرە تۆ چیەکات تەنانەت لە ناو ئەزیدۆفیل و بەیزۆفیلەکانیشە زیاتر کلاسیفایکات چۆن بە ئیمنۆهیستۆکیمیستری واتە ئێمە ئەگەر لە ناو بۆنە جەماعەتی ئەسیدۆفیلەکانە کە ئەزیدۆفیلەکان بوونە سۆماتۆترۆفیک سێڵ و خانێکی جۆرێکی ترە بۆن منە ئێمە بین لەناو ئەزیدۆفیلەکانە بەس سۆماتۆترۆپیک جاکەینەوە ئەنتیبەدیەک ئەنێرین کە بۆ کێیە کە دیژی سۆماتۆترۆپینە کە گرۆت هۆرمۆنە باشە کاتەگەری خەوی ناوچەقاویەکان ئەو شوانەیە ئەنتیبەدیەکەمان نووساوە بە گرۆت هۆرمۆنەکەوە کەواتە ئەزین کەوانە سۆماتۆترۆفیک سێڵەکانە سێکس وتمان ئەمەش ڕسمی خانەکەی کە بۆنە لە گۆڵجی کۆمپلکسی تیا لێرەیە مەسەن بۆ من لێرە نیوکلسەکەت ئیۆکرۆماتیکە واتە دایم لەژێر کوشمڕی ترانسکریپشن و ترانزلیشن و ئەوانایە لێراڵێ ئارۆوەکەش سەهمەکە بۆ سێڵ مێمبرینەکە ئەڵێ ئامەگەری قەبی سێڵ مێمبرینەکەتە ئۆکەی ئەمەش ڕسمە ئیترەمەش خانەکانی ئەنتیرپیوتەریە کە بەڕێژەی چەندێک هەمانە گەری قەبی سۆماتۆترۆفەکان کە گرۆت هۆرمۆن دروستەکەن لە ساپەنجە ڕێک لە دوو خانەیەک سۆماتۆترۆفە لاکتۆترۆفمان هەیە لە 1520 گۆناترۆفمان هەیە دە تایرۆترۆفمان هەیە کە کەمترینە TSH ئەوانەی کە بۆ تایرۆیدن کەمترین خانەمان هەیە کۆرتیکۆترۆفیش 15 بۆ 20 ئیترەمەش لێرە باسی هێنەکانت بۆکە هۆرمۆنەکانی پارێزی ساڵس و تارگێتەکانیان ئەگەر دیقەت بی TSH هەیە کە تایرۆترۆفەکان TSH دروستەکەن ئەچن بۆ تایرۆید بوویکە هۆرمۆنی تایرۆید دروستکەن و ئیشەکانی خۆی لە بەشی خۆیان باسەکەین پرۆلاکتمان هەیە کە پرۆلاکتین دەریا و میلک پرۆتەکشن ئەوەش لێرە باسی نەکرۆ زۆر لەم چاپتەریا بەزەرم زانە کە شیر دروستەکات FSH وەڵە زۆر لە چاپتەری 21 و 22 لەوێ زۆر بەیتەڵباسەکە کە واکە لە گوانەتەکان تێسۆڤەری بوویکە سپێرم و ئۆساید دروستکەن لێرە ئێستێچمان هەیە کە لە هەر لەم پارتێ لە پارتێکەمی ئەم چاپتەریا باسەکەین کە تۆسترەشین سەری ئەدینۆکۆرتیکۆترۆفیک هۆرمۆن ACTH کە کارگیری لەسەر ئەدینۆکۆرتێکس دانێ و هۆرمۆنەکان دروستەکات ئیتر زیاتر حەقی هەیە بەسەر کۆرتیزۆڵەوە خۆی لێرە سێ چینە دوێکە باسەکەین پەلەمەکە گرۆت هۆرمۆنیش کە سۆماتۆترۆفیک سەڵەکان دەریێن کە واکە لەوەی کە کارتلێژ و بۆن و مەسڵەوانە هەمووی دروستەکات تاوان بەیارمەتی چیە یەکەم جارەچێ بۆ لیڤەر ئینسولین لایک گرۆت فاکتەری جۆری یەک کە لەگەڵم گرۆت فاکتەریا سینەرجیستیکەلی پێکەوە ئیشەکان هەیدر پارس ئینتەرمیدیەت تۆست باسەین کە ئیشەکان چییە بەدە لەسەر تۆزی لەسەر هیم بڕین لەسەر پارس دیستاڵێ لەسەر پارس دیستاڵێز بڕۆین باش ئەگەر دیقەدێڵێ the pars distalis accounts for لە سەحافتا پێنجی ئەدینۆهایپۆفیسیس سێسە چواری ئەنتیرپیتوتەری پارازیتاڵسە لە سابس پێنجەکەی دوانەکەی ترە ئیتر the main components are cords of well-stained endocrine cells interspersed with fenestrate capillaries کەواتە لە جۆری کاپیلەکان کەسێ جۆرمان هەیە continuous و fenestrate و sinusoidal جۆری fenestrate لە ئەنتیرپیتوتەریە هەمانە ئیتر support in reticular connectivityشمان هەیە anyway ئیتر خۆیان سەری فیگەکان بکەنەوە common stains suggest two broad groups of cells in the paracellus with different stain affinity دوو جۆرەکە چییە؟ جۆرێکەم کڕۆمۆفیلە جۆری دوم کڕۆمۆفۆبە کڕۆمۆفیلەکانیش
are secretory cell in which hormones are stored in cytoplasmic granule. They are also called basophil و acidophil. دو جۆرەکەیە. بەپێ فینەتی بۆ basic و acidic respectively. It is subtypes basophilic و acidophilic are identified by their granular morphology in the transmission electron microscope or more easily by immunohistochemistry. ستابەکانی بەیزۆفیل و ئێزۆفیل بەپێی جۆری ئەو هەرمۆنەی کە تایەتی ئیتر ئەنتیبۆدیە ئەگەینە خانەکە و ئەزێن کە چ جۆرێکی خانەیە بەپێی کە ئەنتیبۆدیەکەمان چ هەرمۆنێگرێت. Specific cells are usually named according to their hormone target cell. بوونە ئەسیدۆفیلەکان سۆماتۆترۆپین کە ئێستا باسمان کرد لەگەڵ پرۆلاکتینە پێیانوترێ سۆماتۆترۆف و لاکتۆترۆف. کەواتە ئەگەر تۆ بڵێ جۆرەکانی ئەدینۆهایپۆفیسیس پارازیسالسەکە چەند جۆر خاینتیایە؟ کروموفیل و کروموفوب. کروموفیل ئەبێت بە ئەزیدۆفیلیک و بەیزۆفیلیک. ئەزیدۆفیلیک ژەوێ بە دوان سۆماتۆترۆف و لاکتۆترۆف. تەواو بەم شازە کلاسیفیکیشن بەردەوامێت. ئەگەر دقت بی بەیزۆفیلەکانیش ماباقی کۆرتیکۆترۆفە، گۆناتۆترۆفە، تایرۆترۆفە، تاگێسلەکان لەسەر ئەدرینال کۆرتێکسە، لەسەر گۆنات و لەسەر تایرۆیدە respectively. Somatotrophs typically constitute about لە ساڵ 50 پارازیتاڵز لە هیومەنە with thyrotrophs کەمترینە، زۆرترین کەمترین. رونە جەماعەت ڕوونە. It is with two exceptions. Each type of antibiotic cells make one kind of hormone. تقریبا جگە لە دوو دانەخانە. ماباقی مثلا کۆرتی خەریب و غەڵەت کەم سۆماتۆترۆف بەس growth hormone، لاکتۆترۆف بەس prolactin، تایرۆترۆف بەس TSH. بەس کۆرتیکۆترۆف و تایرۆترۆپە کە دوو هۆرمۆنی جیاواز دەرێن. گۆناتۆترۆف FSH و LS دەرەیە. کۆرتیکۆترۆفیش پڕۆ نازەم شتێک دەرە شتێکی سەرسەمرەیە. ئێستا باسی ئەو دوو ئەکسەپشن ناکەین. گۆناتۆترۆف سیکریت FSH و LH بەپێی نازانم فریکوێنسەکەی کە چەندێک فریکوێنسەکە بۆی بێت لە هایپۆتەلامەسەوە کە گۆناتۆترۆفین ریلیزین هۆرمۆن ئەو شتە نازانم بەپێی فریکوێنسەکەی دەگە بەرز بێشتە دەرەیە گە نەزم بێشتە دەرەیات بەرحاڵەوە لە فیزیۆ باسمان کردووە. اینجا لوتینایزین هۆرمۆن نایەکی تریشی هەیە پێوترێ interstitial cell stimulating hormone in men. لە پیاوە پێی ناوترێت لوتینایزین هۆرمۆن پێوترێ ICSH، لە فیمێڵە پێوترێ LH. باشتر لە main protein ئەمە دوو نمونە جیاوازەکەیە کە جگە یەک هۆرمۆن هۆرمۆنی تر دروستەکەن. کەواتە ئەمە یەک هۆرمۆن ئەمە دوو هۆرمۆن دروستەکات. زانیمان ئەی بزین ئەمە چێکە دوو هۆرمۆن دروستەکات. ئابینە سەری the main protein synthesized in corticotroph پێوترێ پرۆپیۆمێلانۆکۆرتن کە ئەم پرۆپیۆمێلانۆکۆرتنە ئەبێ بە دووانی تر. یەکیان ئەیسیدیەشە ئەوتریان بێتا لايپوتروپینە. Ether hormones produced by the parathyroid have widespread functional activity. They regulate almost all other endocrine glands. بەکورتەکەی ئێمە ئەگزیزمان هەیە تۆڕێک. مەسەن تۆ دایمە شتەکە لە هایپۆثالامەس دەست پێکات. یەت بۆ پتوتەری. باشە ئیتر لێداتر باسی ئەنتیەرەکەین. دوای پتوتەری یەت بۆ گلاندەکە. ئیتر ناوەکەی بۆ شازەلێنرێت. بۆ نمونە ئاڵێن هایپۆثالەمێکە. پتوتەری ئەگەر تایرۆید بێ ئاڵێن تایرۆید ئەگزیس. hypothalamic pituitary thyroid axis, hypothalamic pituitary gonadal axis, hypothalamic pituitary adrenal axis. دایم باش هذا طوركه ممشازه كنترولك يتخواروا. hypothalamus control pituitary كات pituitaryش control gland كات. باشا اتر sperm production milk production metabolism مسلوبون و adipose tissue blah blah. اتر ما chromophile كان تابو chromophobe stain weakly with few or no secretory granule. هيجي تانية بودردان هرمون شتوي تانية also represent a heterogeneous group. شتي سيرو سمرن اتر stem cell انتيايا and undifferentiated progenitor cell انتيايا انجا as well as any degranulated cell present. Parastubulars شتي شوانية final shape بدوري شيء خوي آلاندوا أجابنا ما infundibular stall بيه بمشازة خوي له آلاندوا باشا بم ديويا. Surrounding the infundibulum neurohypophysis, most of the cells in the parastubulars are gonadotroph. لرا خانة تانية تنها خانة gonadotroph. Paras intermedia narrow zone lying between parasitalis و parasynephus لبينكايا contain basophil corticotroph chromophobe small colloid filled cystitiaia. بابا سيكيام هرموناش كنا هكذا به سوماتوتروف major function اگه چیه نظم لاکتوتروف major function اگه چیه بلا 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 باش او خشتاگه بخوتان ایتر لیراله
colloid filled cyst derived from chi derived from the lumen of the embryonic hypophyseal pouch لێەوە دروست بووە. ئیتر base developed and active during fetal life. Corticotrophs of the pars intermedia express POMC but cleaved differently from cells in the pars distalis, either producing mainly smaller peptide hormone including two forms of melanocyte stimulating hormone, gamma LPH and beta endorphin. Either literally develop active during fetal life. باسی ئەم پارس intermedia کات. بەڵام دوای زۆر ئیشێکی وای دیار نییە. ئیتر MCH increase melanocyte activity but هەڵەشی ئەمە باسی ئیشەکات melanocyte stimulating hormone increase melanocyte activity بەڵام بڵێ overall functional significance paris intermedia remains uncertain. یعنی ئەگەر سۆزی جوان و تەماتۆخای بڵێ تێگەشتن لەوەی کە paris intermedia base developed and active during fetal life بەڵام دوایەکە remain uncertain. ئەمە هین تەواو بوو. یعنی بەگشتگیری ستراکچەری ئەنتیبیۆتیک تەواو بوو. ئێستا بزانین ئەو هۆرمۆنانە چین کە دەریەن کە مەزرەقی هەیە بە فیسیۆلۆژیەوە. بەجێ بەشەوە ڕسمیکی ئەمەش پیشان کەمە پارس ئینتەرمیدیایە ئەمە سی کۆڵۆید فیل سیستەکەیە ها کۆڵۆید فیل سیست کە لە دیڤلۆپین ڕاتکیس پاوچەکە و دروست بووە. ئەمە کۆڵۆید ئەمە پارس ئینتەرمیدیایە ئەمە پارس داڵسەکەیە. ئێتر ئەمەش بەیزۆفیلکسەکان ئەمەش پارس نێڤۆسا و ئەمەش کۆڵۆید. باشە؟ ئێتر کۆنترۆلی هۆرمۆن سیگریشن لە ئەنتیبیوتریا چۆن نییە هەوکو پێمەتی هایپۆتەلەمەس پتوتری ئەگزەکەیە. ئێتر ئەکتیڤیتی سەڵەکانی ئەنتیبیوتری کۆنترۆل کراوە بە hypothalamic hormones produced by small neurons near third ventricle کەوان پێنرێ نیورۆ پشتیکیوان پێوترێت نیورۆ ئیندۆکرین سلان پێوترێت کە ناوەکان سوپرا ئۆپتیک نیوکلسە پاراڤنتریکولار نیوکلسە پری ئۆپتیکە ئارکیویتە ئەم چوارە زۆر دیفاین کراوە لە فیسیۆلۆژیا. It is discharged from axons in the median eminence لو axonawien transport by capillaries تا إلى بأxonet. دوائك transport كري ل capillary portal system through the antipituitary. بدو capillary plex سكيا. It is as shown in the table بيزدو هرمون كان زربان releasing هرمونه. It لكري inhibiting هرمون اشتبت. بعدين سيركين. خشتي دوهم. إلى تو thyrotropin releasing هرمون تيا ل hypothalamus یەت لەسەر ثایرۆترۆفەکان TCH یان پێدرێت. گۆناترۆفین رەلیزین هۆرمۆن GnRH ئەچێ بۆ گۆناترۆفەکان LHFSH یان پێدرێت. سماتۆستاتن ئینهیبیتی سماتۆترۆفین و TSH ئەکات. ئیترەگەر تۆ ئەمەد ئیش نەکات ئینهیبیترەکە نەمێنێت ئەوانە دەستەکەن بەدەردان. باشە ئیتر گرۆت هۆرمۆن رەلیزین هۆرمۆنش هەیە جگە لە سماتۆستاتن ئەمە ئینهیبیتەریە ئەمە ستیمولەتەریە ستیمولەت رەلیزی گۆڕۆت هۆرمۆنەکات دۆپامین ئینهیبیتی پرۆلاکتینەکات و کۆرتیکۆترۆفین رەلیزین هۆرمۆنشمان هەیە کە پرۆ ئۆپیوملانۆکۆرتین درێت لەگەڵ رەلیزی بێتەلایبۆترۆفیک و BLPH و کۆرتیکۆترۆفین رەلیزین هۆرمۆن ACTH. باشە ئەمە خشتەکە. باشە it because of the strategic position of the hypothalamic neurons and the control they exert on the adenohypophysis and therefore on the mainly on the body function, many sensory stimuli coming to the brain or arising within the central nervous system can affect the pituitary function and then also quickly affect activities of the other organ and tissue. أنا بقول لك لا بريكا شوني hypothalamus زور استراتيجية على البريجنجايا على نشون استراتيجية سنسري جواز لدري جسمه لناو جسمه هر شيء كتو سنسري ستيمولاي بيت لا سنترال نيرفس سيستم بيت لدري سنترال نيرفس سيستم بيت زور بخيراي اجابه هايبوثالاموس كجش بهايبوثالاموسيش خيرا ايابه بيتوتري جلانديش خيرا دبش جواز جسمه يعني بكرتكي سيستمي دابش كردني هرمونات ومعلومات كان وكو حكومه تنميه كرسانيه خاونيه لك هذه خويا او انا خيرها اشتغل دابش جات زور بقوته باشا بكرتي زور زخم إيش أنا من جماعة بيكوا ما قدر تيكشت كزور دقمن مشتان تيكشن عشان إتر another mechanism control activity antibiotic موضوع negative feedback كأمل لهمو هناك لهمو تكذبشكا نزم بوش negative feedback قلت أنا ب thyroid ما thyroid حرشي negative feedback لسر thyroid في تلباكت بالحال توش تكسون شونيا اشتشينا كان بمعنى stimulation سوورەکان بمانین ئینهیبیشنێت مەسەن بۆ تۆ حالێن سەرماتە ساردە هەرچەندە خۆی هاوێنیشە بە تۆ دەبرین سەرمایە ساردە ئەم سەرمایە و هەست
هایپۆتەلەمەس هەستی پێکات ئەڵێ ئەوە چییە من هەز بەسەر ماکەم من نابێ هەز بەسەر ماکەم ئادیڵە من TRS دەرێم TRS چ لەسەر خانەکانی ئەنتیپیوتەری تەرۆترۆفەکان ئادیڵە جەماعەت TCS دەبن TSH PTS و سیم لە کاتی پرۆنانسیشنە لێ تێکەچێت جاوێڵێم بۆ SC بۆ شڵم S کێشەمانە TSH ئەچێ بۆ ثایرۆید هۆرمۆن T3 و T4 بۆ دەرێت کەوا TSH ستیمولێت فۆلیکولەر سێڵ ثایرۆید هۆرمۆن دروست دەکات کە لە بابەتی خۆی باسین کە چۆنی دروست دەبێت مۆزوعی ئایۆدینەیشن و نازانم ئۆکسیدەیشن و ئەوە پێنج ستێپەکەی دەگە باسەکەین بەرحاڵ کە ثایرۆید هۆرمۆن دروست بوو لەسەر تارگێت ئۆرگەنەکان ئیشی خۆیەکات و ئینکریزی مێتابۆلیک ئەکتیڤیتیەکات خانەکان کاتێک کە ATP دروستەکەن لە دروستبوونی ATP ڕێدۆکسراکشن ئەلکترۆن هاتوچۆکات گەرمی وەکو گەرمی فرێدرێت کەواتە ئینکریز بای تمپریچەر یەڵڵا هایپۆتەلەمەس دەڵێ من گەرمم بوویەوە کە گەرمم بوویەوە ئێترەما وەکو نێگەتیڤ فیدباک یەکسەر ئەکوژێتەوە جگە لەم نێگەتیڤ فیدباکە بۆ هایپۆتەلەمەس ثایرۆید هۆرمۆن ئەچێ لەسەر ئەنتیپیوتەریش ئەڵێ تەواو بەسە من هەرچی TRH ڕیسەپتەر هەیە یەڵڵا بۆسن ئیش مەکەن ڕیسەپتەر سۆری TRS ڕیسەپتەر هەمووی زەڕب کەواتە لەسەر هایپۆتەلەمەس لە ئەنتیپیوتەری نێگەتیڤ فیدباکدانێ تکایە ئیش مەکەن تەواو ئەو بێتە لە نێگەتیڤ فیدباک ئەوە جەماعەت ئێتر خۆتان بیخوێننەوە illustrate the mechanism using thyroid as an example shows the complex chains of events نازانم begin with action neural stimuli in the hypothalamus and ends with the effect of hormones لەسەر پیتوتەری target organ تاو کە گەرماتە بێت و تا گەرماکەت بووە effect نامێنێت finally hormone secretion in the pituitary is affected by other hormones from outside the feedback loop or even outside the major tissue وهنا polypeptide ghrelin produced mainly in the stomach mucosa also affected releasing hormone for somatotropin secretion and oxytocin released in the posterior pituitary during oxytocin released in the posterior pituitary during breastfeeding which increase secretion of prolactin کاتێک دقت بی هۆرمۆنی دەرەکی نێرڤە سیستەم ئەکەی کارگەرە نێرڤە سیستەم دابنێ بۆ تۆ گرین لە معیدەیەکی بەتاڵە دەرەدرێت معیدە کە دەدرا ئەچێ بۆ هایپۆتەلەمەس ئەڵێ جەماعەت برسیمانە ئادی وەرەهینەوە دەربە سۆماتۆترۆپینەوە دەربە بە هەمان شێواز ئۆکسیتۆسین ئەم ئۆکسیتۆسینە کاتێک کە لە کاتی برێسفیدینگە بۆ مناڵەکە دەمەنێ بە مەمکی دایکەوە ئۆکسیتۆسین دەردێت which increase secretion prolactin شیر زیاتر دروست دەکات ئۆکسیتۆسینیش یارمەتی فڵۆوی شیرەکەیات بۆ دەمی مناڵەکە اینجا هەرم ئۆکسیتۆسینە نەک بەس تەنها ئیشی ڕۆشتنی شیرەکەات بەڵکو کارگەی لەسەر هەست و سۆزی دایەکەش دانێت ئەم دایەکە کاتێک کە ئەم ناڵە لە باوشاتی و ناڵەکەش هاگو چۆن بڵێ نازانم خۆ من فیمێڵ و شتیوانی نازم ئێمە وەکو پیا و شیر ناین بەڵام وەستەستێکی تایبەتە لە دایکا هەیە کاتێک کە شیرە مناڵەکەی هەستێکی خۆشەویستی بۆ دروست بێت کاتێک کەناڵ لە باوشایەتی و ئەم ناڵە شیری ئەوە خوات کەوە ئیفێکتی ئۆکسیتۆسینە و ئاگاشن لە خۆیان نییە کاتە بەشێکی زۆری بە کورتەکەی بیهێڤیر ئینسان هۆرمۆن نیورۆترانسمیتەر ئەم شتە نەکرێت کۆنترۆلی کات ئاگاشمان لە خۆمان نییە و ئیشی جانیشمان چێ بەڕێوە all these mechanisms allow the fine tuning of hormone secretion by cells of the anti-pituitary medical application هەیە کە لابەتی anti-pituitary ژەوەیە کە pituitary adenoma produce excessive numbers of functional acidophil and basophil کەم خانە زۆرە بن involving somatotrophic cell لەبەرێکە باشی زۆری anti-pituitary somatotrophinەکانە ئەکرێ زیاتر ئەم خانە زۆر بن کە زۆرە بن ئەبێتە هۆی gigantism ئەگەر هاتو مناڵ بێت بەڵام ئەکرۆمێگەلی ئەگەر لە ئەدڵتا بێت ئەکرۆمێگەل و gigantismەکە چییە لە ئەکرۆمێگەلیاتۆ کەسەکە ئێسقانەکانی پێگەشتون لەوە درێژ نابێت تەنها ئەو چۆنی دەستی گەورە بێت نازانم چەناغی پانە بێت سەری زلە بێت ئەکرۆمێگەلی بۆ شێوازیە بەڵام لە مناڵە gigantism من خۆم کەیسێکم بینیەوە مناڵەکە کچی مامۆسایەکمان بوو ئەوەندە بەژن و باڵای بەرز بوو بەڕاستی زۆر من تا ئێستا هیچ کچێکم نەبینیەوە ئەوەندەی باڵای بەرز بێت بەو تەمەنە بچووکەی 5 ساڵ بوو تەمەنی هێندە گەورە بوو نایانزانین چۆن حەلیکەن باڵای گەشەی بۆسێن ئێتر before closure لۆنگ بۆنەکانی ئیپیفیسیەل پلەیت
طبعا زۆر زایف بوو لەگەڵشە بەڵێ زۆر بەرز بوو ئەکرۆمێگالین بە پێچوانە خۆیان سێشکن کە with musculoskeletal neurologic and other medical consequence ئەو بیتی لە ئەنتیبیوتری وەرە بە پۆستیبیوتری بەردەوامین the neurohypophysis consists of pars nervosa and the infundibular stalk and unlike adenohypophysis does not contain the cells that synthesize its two hormone خانە تیان دروستی بکە ئەی چۆن خانەکان دەردرێت بە نیورۆنێک کە سەلبەدیەکەی لە هایپۆتەلەمەسایە بە ئەگزۆنە دەخوارەوە بە ستیمولاس وەکو چۆڵی ئەگزۆنەکان لە لیزەکەن. It is composed of neural tissue 100,000 unmanned axon of large secretory neurons with cell bodies in the supraoptic and paraventricular nuclei of the hypothalamus. كاتا هاك دقت بي axon large secretory neuron كسل بدي كان له hypothalamus هاي. It is also present are highly branched glial cell called pituitary كوا جوا هي دكتورة كان لسلايدي عملي هيستولوجيا ام pituitary جنيجي بين وكو شمري سهم براك إن شاء الله مشتشيا. لفيجري كمالي وكو astrocyte وايا and are the most abundant cell type in the posterior pituitary سيري فيجري بيست ينزبك سيري فيجري بيست ينزبك أما خانكاني pituitary أما شو أنت شيء خوشنا بدرا neurosecretory body بيانتري hearing body لقال hearing canal تيقل ماك جماعة برسيار hearing canal تشيبو ولا ما كده تبتري شانزة نايلم أما كويزة يلا كويز بيتلوشتيكا بيونالم كويزة خوي كويزة إنش كويزة إنك لبرك أبساك ليكاو عادي بزين سايو كردوها تيجوش لابتك hearing canal ليش أبيسته والله إخوان لا قريب سلام زور عسانة لقالوا يكونا خميلا كما شرحكوا أو اسمنا وشتكانو برسالي زور بيسكشتان ليكم تخوا من برسالم شوانا أو أنا كتلابن بوبن أزان كبرسالم شوانا أتنامش بيرم شوية بابتك عن شيبو أم نيورو سيكريتري بديانا شي ما بشانيات أو شتانية كتياتي يعني مثلا أوكسيتوسين ADH أعلى ستوركراون أمانة أو ما بشانيات إتر سيكانش كابيلاريو حاليا نقدر باشا كادك أكزونا كان فري آيات كابيلاري كان حاليا قرن تكايو ما تندرك دوباره كمو نزانم مبستكم أوي كتلبت تيبقات جماعة أنتيبيوتري هورموني هايبوثالاموس بخوينا يتبو أنتيبيوتريش دويكا أي خاتناو خويناوا تيغشتن هايبوثالاموس بأكزونا أي بابا بوستيبيوتري لبوستيبيوتريا أكزونكا إنجا أي خاتناو خويناوا كواتا هايبوثالاموس خوين بوب أنتيبيوتري بو خوين هايبوثالاموس بنيرف بوستيبيوتري بلان بوستيبيوتري ببلد دوباره بناخن ببلد بناخن بناخن تيجن لوا تاو تيجن هزناكم شتيجي نخرج بيت إذا هرمونكاني بوستيبيوتري ADH بيشوتري فيزوبريسين كشمانية حتى جزء تلج بيت بيوتري أرجينين نازنم أرجينين فيزوبريسين ترن أماجنا structure كي نازم شيء بالحال أوكسيتوسين شيا contractiony mammary gland myopathial cell legal uterine سمول muscle أوكسيتوسين دائما وروجمي muscle يعني بريكات وروجمي شتك أبات بيشوا بقولنا بوروجم شير أبات يا بقولنا لا يترسى بالبم نالونيت سم muscle contact بريكات إتر secretory neuron can have all the characteristics of a typical neuron أتواني كهرباء gain action potential بلام توزيك جازيك ويا larger diameter axon هي and well developed synthetic component related to the production of no amino acid peptide hormone كأنتيبيوتيك هرمون بيشوتري arginine vasopressin legal oxytocin amnormal روسكات it transported axonally into the pars nervosa these hormones accumulate in the axonal dilation أو dilation بقولنا قربونا ما axon بت axona باشا فراوانه بت فراوان بو dilation بدري hearing bodies يعني روسكات بديكا visible in the light microscope as faintly eosinophilic structure دو هرمونال لو شنو كوبتو the neurosecretory bodies contain membrane enclosed granule either oxytocin or ADH كهردو كان bound با كاير بروتينيكو بتري neurophysin يكودو respectively يعني oxytocin با neurophysin بسراوه ADH با neurophysin دو بسراوه حتى كورليز نكريت بناخوين بستيمولاسيك أمانة لا كايران الجانب إتر the hormone neurophysin complex is synthesized as a single protein بيك protein دو سكري
دوایەکە cleave it to produce peptide hormone and its binding protein باشە جاکرێتەوە بۆ دوو هۆرمۆنە بۆ دوو پرۆتینەکە کاتە ئۆکسیتۆسین و نیورۆفایسین یەکەم جار هەرویان بە یەک شت ئاوا دروستەکرێت دوایەکە ئەقرتێنرێت ئەم ئەبێتە بەشێک ومێتە بەشێک باشە The nerve impulse along the axon trigger the release of the peptides from the neurosecretory bodies for uptake by the fenestrate capillaries of the pars nervosa کاتێک دەخەوێها ئەو بڵد vessel کە باسمان کرد بڵد vessel-ەکان ئەمە کاتێکە باگزون هاتووە کە لە دوایەکە ئەڕێژرێ ئەم vessel-انە هەڵی ئەگرن بۆ ناو خوێن باشە It is distributed to the general circulation axons from the supraoptic paravertebral nuclei mix 7 in the neurohypophysis but are mainly concerned with ADHD oxytocin secretion تێکەڵاوی بەڵام زیاتر جیاکردنەوە تۆکیشەکان چییە supraoptic ADH و paraventricular oxytocin ئیتر ADH is released in response to increased blood tonicity واتە کاتێکە خوێن خستە بێتەوە تۆنستی یعنی بێتەوەی hypertonic باشە It is sensed by osmoreceptorەکان لە hypothalamus which then stimulate ADH synthesis in supraoptic neurons. باشە ADH increases permeability in the renal collecting duct chapter pێشوو so that more water is reabsorbed from the filtrate in these tubules and osmotic balance of body fluid is restored. جگەل دەدانی ADH ئەم ئۆزمۆرێسپتۆرانە وشڵی میکانیزمی thirst تینوێتی خەنە ئیش کێسە حان لە منە ئیشەکات من بەڕاستی تینومە بۆ چونکە تۆنستی وڵاتم زیای کردو پێویستەکە ئاو بخۆمەوە بەڵام جێتان ناهێڵم ئەبێ تەواویکەین ئینجا ئاو خۆینەوە جسمی خۆمان کۆنترۆڵەکەین بۆ شوازە ئیتر مۆزوعی هینمان هەیە جگە لە ADH هینیشمان هەیە oxytocin stimulates contraction of uterine muscle لە کاتی چاڵبردا و myopathy لە کاتی mammary gland بۆ پێدانی شیر ئیتر a nursing infant induces oxytocin secretion by stimulating sensory tracts that act on the hypothalamus in a neurohormonal reflex causing rapid ejection of the milk ناڵەکە بەبوونی ویکە دەمەنێ بە دایەکەوە ئیتر ئەو ئێریۆڵاکە ینی ئەو پیگمنت ئێرایی کە بە دەوری نیپڵەکەوەیە ئەوە هەنێک ئینیتیایە سنسەریتیایە کە ئەچێ بۆ مێشک ئیتر oxytocin also produce psychological effect وەکو promotion of pair bonding behavior ها oxytocin نەک بەستنها شیر هینەکات فلۆوی شیر ئاسانەکات بەڵکو bonding behavior ئەمە نەک بەستنها لە بینی دایک و مناڵە ئەکرێت لە بینی دوو مرۆڤیشە کاتێکە دوو مرۆڤیان خۆش شەوێت oxytocin بۆندی هەردووکیان دەکات ئەوە حتا لە چەتوری هەشە باسێکە لە چەتوری هەشدەیە کە مرۆڤ نەک بەس مرۆڤ حتا هەموو بەربڕەدارەکان ئەوانشی کە حیواناتن چۆنی پەیوەندی ئەبەسن مۆزۆی لیمبیک سیستەم هەر لە چەتوری هەشدەیە تیایەتی کاتێکە باسی سکینێکە ئەڵێ سکین جگە لە ویشەنێکە هەیەی هەنێک هەستەوەری تایە یان هەنجار هەنێک ئەیپۆکراین سوێت گلاند اینجا هەیە ئارەقە واکە لەوەی کە بینی دوو ئینسان ڕێگەخات ئەین زۆر سەیرە بۆنە تۆ بەڕشتنی ئارەق خۆشەویستی دوو بینی دوو ئینسان نەک خۆشویستی دوو ئینسان ئەتراکت یەکە بن ئەمەش حاڵت زووتر ڕۆیە لە حاڵەتی باوەش و هە نزیکبوونەوەی فیزیکال کۆنتاکت پێست سکین ئیترها لە پێستا هەتە ئۆکسیتۆسین لە مێشکا هەتە نازانم یەک وەزئێکە مۆزۆی ئیمۆشن مۆزۆیەکی زۆر ورد و قوڵە جا من خۆم کاتێکە مۆزۆی ئیمۆشن باسەکەم زۆر سەیرە خۆی کە تۆڵی ئیمۆشن زۆر ڕێنجێکە لە هەستەکانی ئینسان هەستی خۆشەویستی هەستی ترس هەستی تووڕەیی هەستی ئەها کۆمەڵە هەستێکی زۆرمان هەیە لە ئینسانە من بەزیان باسی خۆشەویستی یەکەم زۆر سەیرە ئەوە لەمەوەی دووە باسی تووڕەی یەکەم باسی ئەگرێشن ئەمیگداڵات چۆن ڕێڵە باز لەسەر نەڕۆین بمەستم کە خۆم دیارە کەسێکی زیاتر بەلای خۆشەویستی شتی وایەشم بۆیە anyway ئەوە تەلەبەکان زیاتر نازانم بۆچی وام ینی پیکی خۆشەویستی من ئێستا لەم ڤیدیۆیانە خەڵک وازانن من کەسێکی زۆر ڕۆمانسیم دی بڕواکەن من بەس بە تەلەبەوام کاتێک کە تەلەبە ئێوەش تێفێر بێ هەرچی خۆشەویستی خۆم هەیە لە تەلەبە بەتاڵێکەمەوە دیوام کاتێک کە بۆ نە مۆزۆیەکی تری دەرەشیە نەقسە ئەەکەم نەحار هیچ ئیمۆشنێکم هەیە هەر بەس بێدەنگ دانیشم بەس کە مەسەلەکە تێگەشتن و فێربوون و دەشڕاکردنە یەکسەر حاچی خۆشەویستی ئێستا حالن ئۆکسیتۆسین لە مێشک ماگەرۆک و گێجی سیارە بێت فڕیوە ئۆکسیتۆسین و فڕیوە حالن لەبەریکە دەرسەر حەکەم جاوە لە کاتی کتێب خوێندنەوە شاوە پورزایەکم هەبوو کتێبمە خوێندۆ جا من خۆم تەبێتم وایە کە کتێب بەدەنگی بەرزە خوێنمەوە ئیتر ڕستەکان ئاوا بە تۆنەوەی خوێنمەوە وەکچۆن لێ هاشیارە خوێنمەوە
پرزاکەم وتی تۆ چێمە ناکی چۆن ئەڵەی هی نەخوێن ئەڵەی دڵدارێکا لە کتێبەکەیە وای خوێنە تۆ ئاجا تۆ سەر ڕۆشتین بۆی کە بابەتەکەمان تەواو بووە ئەو بابەتەم بۆیە خۆش کرد بۆی کە ڕێستی وەربگرین پارتیەکەم تەواو بوو لە پارتیەکەمە ئێستا پاری دووهەم هی پارتیەکەم باس دەکەین ئەمە جارێ ئەنتیپیوتری تاو بابێن سەر ئادینال گلاند جەماعەت ئادینال گلاند زۆر خۆشە ئەمیش دوو بەشە وەک چەند پیتری گلاند ئەنتیریۆر و پۆستیریۆر بوو ئەمە تۆین بڵین کۆرتێکس و مدوڵایە توێکڵ و ناوە ئەترە گەردی خەبیمە چیمان هەیە ئەها گەردی خەبی کۆرتێکسێک و مێدوڵایەکمان هەیە ئەمیش لە ڕووی ئیمبریۆلۆژی و دوانی جیاوازە ئەوەی کە کۆرتێکسە لە مێسۆدێرمەوە دروست بێت جەماعەت ئەوەی کە لە مێدوڵایە لە نیورال کریستەڵ دروست بێت کەواتە ئەمە نێرڤەس تیشووە ئەمە نە نێرڤەس تیشو نییە ئێتر کۆرتێکسەکەش بۆ سێ بەشدا بەشە بێت زۆنا گلۆمێرولۆسا زۆنا فەسیکولەتە ڕێتیکولارێس ئەمە ئەڵدۆستیرۆن دروست دەکات لە ڤیدیۆ پێشوە لەم تێک چوو وتم زۆنا فەسیکولەتە ئەڵدۆستیرۆن دروست دەکات یە لە ڕاستی کەنەوە هاوتمان لە مۆزووی ئەنجیۆتێنسینی دووە کە ئەچێوتم زۆنا فەسیکولەتانە زۆنا گلۆمێرولۆسا ئەو جەوایە بۆچی غەڵتانە ڕوویات من تێباتێکی زۆر سێرم هەیە جەماعەت نازانم پێکرد بێت کاتێک کە بە گومانم لە شتێک دائیم گومانەکەم بەلای ئەوەیە ئەبم کە نازانم زۆر سەیرە ینی دایم ئەڵێم کە ئەکەمە گومانی شتێکۆ مەسەن کە پێشبینیەکەم ئەڵێم باشە ئەو شتم خوێندووە پێشبینیەکەم بیرم بێتەوە ئەو شتێ بۆ بێت ئەڵێم نە بەخوا قەدەونە زیرێک نیم کە دایم شتەکان بیر بێتەوە ئەوەی تریانە کە ئاوا هەڵێ بژێرم سیقم بە خۆم نییە غەڵەتەکەم دائیم بۆیە سیقم بە خۆم بواە ئەوە جەوا هەیە لە ئیمتیحانە کە دەرەجەکەم هێنم شتێک ئەڵێم بەخوا من ئاوا خوێندومە تۆ لە کتێبەکەیە بەس ئەڵێم نە بەخوا قەدەونە زیرەک نیم مادەمەنە زیرەک نیم با ئەچمەتی هەڵبژێرم دایم ئاوا غەڵەتەکەم جاوە لە چاتوری نۆزشە ئەو غەڵتە بۆ شازەکەم دائیم زۆنا گلۆمێرولۆسا لەگەڵ سۆدیما لەگەڵ ئەڵدۆستیرۆنە باسم کردووە بەس لە چاتوری نۆز دەڵێم بەخوا قەدەونە زیرەک نیم باوەڕێم فەسیکولەتە ئەو غەڵەتەیەکەم باشە جەماعەت ئەو بێ غەڵەتەیەکەم ئەتە بێ کە جای وای غەڵەتی ئەوام کە غەڵەتم کرد لە میمۆریا لێم مەگرن سیخەم زۆر بەخۆم نییە باش ئاینەڵ پێشوترێ سوپرارینەڵ بۆ چکە سەری کدنیایە are paired organ line near the superior poles of the kidneys embedded in the pararenal adipose tissue and fascia ئەو مۆزوی ئەناتۆمیە they are flattened structure with a half moon shape لە مانگەچێت جەماعەت لە مانگێکی نیوەلەت about 4 بۆ 6 سانتیم long 1 بۆ 2 سانتیم wide 4 بۆ 6 ملم thick in the ئەوش زۆر گرنگ نییە together they weigh about 8 gram but their weight and size vary with the age and physiological condition of the individual بەپێی تەمەن و حاڵی نەفرەکە گۆڕێت adrenal glands are covered by dense connective tissue capsule کە ئەو کاپسولە ترابیکولای ئەنێرێتە ناو گلاند سپایرەکەمەکە و ئێکا بەلۆب ئەوە چەندە شتۆم باس کرد کە چۆنی خانەکانی ناو نەخانەکان ئۆرگانەکانی ناو جسمیسان یان گلاندەکان چۆن بە کاپسولە پشراوە کاپسولەکەش ئەستناوە ئێتە سترۆماکە ڕەتیکولەر فایبەرە سەپۆرتی سێکرێتری سلەکانەکات و مایکرۆڤاسکولچەر ئەوانە مۆزوی کۆنێکتیش و خۆتان فێربوون هەر گلاندێک دوو کۆنسنتریژنی هەیە کۆرتێکسێکی زەرد لەگەڵ ڕێدیش براون دینال مێدولا تەمان خۆی هەرمادەم ئێمە لە کتێبە تێکست بۆکانە شتی نێرڤستمان بەشین کێشاوە دایم مێدوڵای دڵیش بەڕەنگی شین لە مێشمان خەزم بووە بەس خۆی نا ئەگەدار بە تەقریباً قاوەیی و سوور باوە باش ئیتر adrenal cortex and medulla can be considered two different organs with distinct embryonic origin function morphological characteristic that become united during embryonic development يعني پێکەوە گرێ ئەدرێت باشە ئەها لە کوردیوارەڵێ بەس خوایانەشێکە ئەمان بەس خوایانەشێکە یعنی بەس تەنها لێک گلاندن بەس ئەوان لێک کەچێت باشە The cortex arise from the mesoderm and the medulla from the neural crystal أم لم mesoderm or neural crystal. The general histologic appearance of the adrenal gland is typical of an endocrine gland لا chia in which cells of both cortex and medulla are grouped in cords along white capillaries. دەکەواتە کاتێک ئێمە ئەڵێن major endocrine glandەکان ئەو ئۆرگانە کە ئیشێکی تریان هەیە و تۆزێک endocrine سێرانتیایە و هۆرمۆن درێن ئەوانە نا ئەوانەی کە major endocrine glandن کە ئێمەڵێن major endocrine gland ئەبێت چەند سوێتێکی تیابێت لەوانە خانەکان بە شێوازی کۆرد ڕیز بن 1 2 ئەبێ white capillary کاپیلەری تیا لەسەری بێت ئیتر گلاندەکە هایلەمی نییە وەکو مەسەن هەنێک گلاندی تر بۆنە ئێمە گورچیلە هایلەمی هەیە
سپلین هایلمی هەیە لیمفنۆد هایلمی هەیە باشە ئەم هایلمی نییە سوپێر و میدل و ئینفێر سوپراینەل ئارتیمان هەیە کە لە لارژ ئەبنەڵ ئارتەکانەوە پەنەترێتی کاپسولەکەن ئیندیپەندنتلی کە لەم فیگرە پیشانت ئەیات ئەگەر دیقەت بی ئەمە لێفت ئینفێر فرێنێک ئارتیمان هەیە کە برانچی لێفت سوپێر سوپراینەل ئەمە باشی چەپەکات باسی چەپەکات چەپی ئینسان بۆیە لێفتەکان بخوێنەرەوە ئەمە فرێنێک ئارتری ئەنی ئینفێر فرێنێک ئارتری برانچی بێتەوە سوپێر سوپراینەل ئارتری ئەمەش کە لە برانچێکی سەرەکی ترەوەیێت هەر لە ئەبدۆمینال ئەیۆرتاوە لێفت میدل سوپراینەل ئارتری ئەمەش ئەیدنەڵگاندەکەی و لە ژێریشەوە یەکێ لە برانچەکانی ڕینەڵ ئارتری سوپرا left inferior suprarenal artery کاتە superior suprarenal artery middle suprarenal artery inferior suprarenal artery کە ئەم superior لە inferior فرێنێک artery هاتووە ئەم شتانە چێ شتان هاتوومیانە زەڕبی لێیە باس تەنها superior middle inferior بزانە وەسەلام independently ئاسنە ناو connected شۆکەوە هاسێکە چۆن چونەتە ناوەوە ئەمانە هەمیان چونەتە ناو خانەکان سەپلایەکەن ئیتر ئەمە plexus دروستەکەن subcapsular plexus لەم plexusەوە ئارتولەکان لە دڵن cortex و medulla emerge separately to form rich network of fenestrate capillary and sinusoid کاتێکی جۆری کاپلەکە fenestrate و sinusoid ئیتر cortical capillary irrigate یعنی ئاوڕشێنی endocrine سەلەکانی cortex دەکات دوایە کاپیلەرەکانی cortex درێنە بنە microvasculature medulla یعنی گوچۆڵنی ها چۆن باران لە سەرۆ بارێ باران یەکەم جار لەوی سەرۆیات دوایە چڵکاوی ئەمەی سەرەوە ئەکەی بەسەروی ناوڕاز مێدوڵایە ئەکەوت سەروی خوارەوە شتێکی کۆمیدیە کەواتە کاپیلەکانی کۆرتێکس درێنین تو مایکرۆڤاسکولاری مێدوڵایە ئیتر ئەندە مێدوڵا کەواتە دوال بلەد سەپلای هەیە ئارتیریال بلەدێک لە مێدوڵەری ئارتیریۆڵ لەگەڵ ڤینەس بلەدێک لە کاپیلەری کۆرتێکسەکە تا کەواتە دوال سەپلای هەیە ئیتر ڤینەس درێنجەکەش لە گلاندەکە بە سوپرا ڕینەڵ ڤینە سوپرا ڕینەڵ ڤین ئەوش جەماعەتەوەیە کەواتە لێرەوە ئەچێ بۆ کۆرتێکس ڤینەس درێنجەکەی یە بۆ مێدوڵا ئینجا مێدوڵاش خۆی ئارتری بۆ ڕۆشتووە ئارتری و ڤینەسی هەردووکیان هێنەوە بۆ سوپرا ڕینەڵ ڤین وەرە بۆ کۆرتێکس و مێدوڵا و کۆتایی بە پارتی یەکەمی چاپتەرەکەیەت هیلاکیش من جەماعەت هەست دەکەم ئێوە زیاتر هیلاک بوون کە یۆدان گرتووە و گلێکی مەشرەحیەکەم چووە خۆش ئاوەتەکە بەلای منەوە Adrenal cortex have characteristic feature of steroid secreting cell acidophilic cytoplasm rich in lipid droplet بۆ لەبەری کۆلێسترۆلی تایە کۆلێسترۆلیش ستێپەکانی دروستبوونی هۆرمۆنە جیاوازەکان کە تقریبا هەر هۆرمۆنەکە ستێپەکانی سەرتان لە هەمان پریکێرسەرەوێن دوێکە لە هەنێ ستێپە لێک جابنەوە ناچم سەر ئەو بایۆکیمیستریە بڕۆم بۆ بایۆکیمیستری خۆیان تێگەنەوە بێتە ئیتر central nuclei ultrastructurally cytoplasmەکان exceptionally profuse smooth endoplasmic reticulum بۆ چونکە smooth endoplasmic reticulum مۆزۆی lipid production of interconnected tubules which contain enzyme for cholesterol synthesis and conversion of steroid prohormone pregnenolone ئەم pregnenolone سەردا پریکێرسەرەکە ئەوەیە دوایە جیاوێتەوە بۆ جۆرەکانی تری هۆرمۆن ئەلدۆستیرۆن و کۆرتیزۆل و ئەندرۆجینەکان زیاتر کۆرتیزۆل و ئەلدۆستیرۆن لە ڕووی ئارنجمنتی ئۆرگانیکەوە زۆر لێکەچن ئەوەندە لێکەچن جەرەوە هەیە ڕێسەپتەرەکانیش ڕێسەپتەری ئەلدۆستیرۆن جەرەوە هەیە لە کۆشین سندرەما جوابی کۆرتیزۆڵێنەوە لە های دۆزە ئەوە شتە خۆتان لە بایۆکیمیسترا ئەوێ تێگەشتن کە شکل و شێوەی کاربۆنەکان و ئاڵقەکانی ئەلدۆستیرۆن و کۆرتیزۆل چۆن ڕیز بوون بەرحاڵ the mitochondria are often spherical with tubular rather than shell-like crystal ئەوە شتێکی واگرنیە these mitochondria not only synthesize ATP but also enzyme both convert cholesterol to pregnenolone and for some steps in steroid synthesis کاتێک کۆلێسترۆل ئەوێتە pregnenolone دوێکە pregnenoloneش ئەگۆڕێ بۆ ستێپەکانی تری steroid synthesis it is the function of steroid producing cells involves close elaboration between smooth endoplasmic reticulum و mitochondria بە کورتیەکەی دروستبوونی هۆرمۆنەکان یەک یاریە کە ئەم تۆپەکە ئەیا بە و ئەو تۆپەکە ئاتۆ بە و لە بینی smooth endoplasmic reticulum و mitochondriایە ڕێک ئەڵێ بۆندی بۆ جەماعەتی دووگۆڵی ئەڵێ بۆندی هینە جۆردی ئەلبا میسیە یان مارسیلۆ کریستیانۆ بۆ جەماعەتی جمهورە کۆنەکانی
باشە و ڕیاڵ کاتە گەریقەبیان هەستێکە چۆن یاریەکەن لە بنێکتریا سموت بازنە تلۆمەتەکۆندریا چۆن شتەکانی بێکری باسیری فیگەری 2013 بکەین ئەمە فیگەری 2013 ترانزمیشن ئەلکترومایکرۆسکۆپ ئەمە لیپید دروبلەتەکانە بیتەنماوە جەماعەها لیپید چەوری چۆن دەرەکەوت باشە ئەمەش بیتە لە ئۆتۆفاگۆسۆمان هەیە چوزانم گۆڵجی کۆمپلکسمان هەیە بۆ نمونە سموت پلازمی ڕەتیکڵم هەمووی لیپیدیتیایە جەماعەت ئەمەش نیوکلیسمان هەیە و ئەمەش مەتۆکۆندریامان هەیە و ئەتر نیوکلیسەکەش ئەبێ ئیۆکرۆماتیک بێت بۆی کراوە بێت ترانسکریپشن دادەنیشن ڕووبات ئێتر لەرە باسیێکاڵێ ستیرۆید هۆرمۆنەکان are not stored in granule like proteins nor undergo exocytosis ئەمە وەکو پرۆتین نییە ئادی بخرێن ناو ڤێزیکڵ و ئادیەڵا exocytosis نەخێر as small lipid soluble molecules steroid diffuse freely from the cell through plasma membrane چونکە چەوری لەناو چوریاتێتەوە ئێتر anal cortex has 3 concentric zone in which the cords of epithelial steroid protein cell are arranged somewhat differently and which synthesize different classes of steroid hormone. Zona glomerulosa agdaba mineral corticoid دەرەیات طبعا خۆی هەرچێکیان پێیان وترێ چه زۆنا گلۆمێرولۆسا چه زۆنا فەسیکولاتە چه زۆنا ڕەتیکولاریس هەرچێکیان پێیان ئەڵێن کۆرتیکۆستیرۆید دروستەکەن بەڵام کۆرتیکۆستیرۆیدەکە بە پی ئیشەکەی لێرا ناوی جیاواز وەرەگرێت تۆ لێرا کە کۆرتیکۆستیرۆیدەکە ئەڵدۆستیرۆنە لەبەری کە مینرەڵ هەڵەمژێتەوە سۆدیۆم هەڵەمژێتەوە و پۆتاسیۆم ئەکاتەری جسم ئەها ئیش لەگەڵ ئایرۆنات ئەکات بۆی بترێ مینرەڵ کۆرتیکۆید بەست کە ئەو ڕاستکردنەوە کە لە چاتۆری نۆزدەیاوتم ئەڵدۆستیرۆن زۆنا فەسیکولاتایە کاکجان غڵەتم کرد ڕاستیکەنەوە زۆنا گلۆمێرولۆسایە کە لە ساڵ 15 کۆرتێکسەکە پێکێنێت ئەمە closely packed rounded or arched cords of columnar or pyramidal cell with many capillaries ئێزە لە فیگەرەکانی هیستۆلۆژە سیرەکەین باشە پرۆدەکتەکە ئەڵدۆستیرۆنە کە major regulatory salt balance stimulate sodium reabsorption in the distal convoluted tubule ئیتر پۆتاسیۆمیش ئەکا دەری جسمەوە ئیتر ئەڵدۆستیرۆن ستیمۆلسەکانی چییە چ شتێک ئەبێتە هۆی دەدانی ئەڵدۆستیرۆن یا ئەنجیۆتەنسینی دووە یان بەرزبوونەوەی پۆتاسیۆمە ئیتر بەڕێژێژی کەمیژەکرێ جوابدانەی هەبێت بۆ ACTH کەواتە ئەدرینۆکۆرتیکۆترۆفیک ریلیزین هۆرمۆن کاتێکا چێ بۆ ئەنتیپیوتریش ACTH دەرەیات خۆی با ڕاستیگەمەوە تۆ کۆرتیکۆترۆفین ریلیزین هۆرمۆن هەیە ئەمە هایپۆتەلەمەس دەرەیات یە بۆ ئەنتیپیوتری ئەم ACTH دەرەیات ئەدرینۆکۆرتیکۆترۆفیک ستیمولاتین هۆرمۆن شتێکی وایە ئەمەشە چێ بۆ ئەدرینال کۆرتێکس بەشێکی کەمی لەسەر زۆنا گلۆمێرولۆسا ئیشەکات زیاتر لەسەر فەسیکولاتە ئیشەکات ئەگینا خۆی ئەڵدۆستیرۆن ستیمولاسی تری خۆی هەیە کە ئەنجیۆتەنسین بە قوتە لەگەڵ پۆتاسیۆم بە قوتەکەیە ئەم کەمە فەسیکولاتە لە ساڵ 65 بۆ 80 بەشێکی زۆری گرتووە of cortex consists of long cords of large polyhedral 1 or 2 cell thick separated by fenestrate sinusoidal capillaries. The cells are filled with lipid droplet and appear vacuolated in routine histologic preparation. Lipidi زۆرتیایە بەشێکی زۆریان گرتووە خانەکان گەوران ئەمانە گلوکۆکۆردیکۆیدەرێن ئەمەش کۆرتیکۆستیرۆیدە بەڵام بێگە لەبەری کە کۆرتیزۆل ئێشی زیاتر لەگەڵ کاربۆهایدرێتایە بۆی بدرێ گلوکۆکۆردیکۆید کەواتە کۆرتیزۆل کۆرتیکۆستیرۆیدە ئەڵدۆستیرۆن کۆرتیکۆستیرۆیدە ئەم لەبەر کێشەکەی لەگەڵ مینرەڵایە مینرەڵ کۆرتیکۆید ئەم لەبەر کێشەکەی لەگەڵ گلوکۆزایە گلوکۆکۆردیکۆید وەسەلام ئیتر ستیمولاتی گلوکۆنیۆجێنیس دەکات و گلایکۆجێنسیس لە لیڤەرە کۆرتیزۆل may suppress immune function and can induce fat mobilization و muscle proteolysis بۆیە گەر ئێمە بزانین کە کۆرتیزۆل immune function تێکەیات تا بەڵزێنێ ئەتوانین وەکو immunosuppression بەکاربێنین ئەتوانین وەکو ئەنتی ئینفلامەتری بەکاربێنین کە جەماعەتی ستیرۆیدەکان بەکاربێن شتێکی باشە لە فارماکۆلۆژیا secretion is controlled by ACTH with negative feedback proportional to the concentration of circulating glucocorticoid ئەگە بەس بێ کەمێکاتەوە خۆی مۆزوعی کۆرتیزۆل کە ئەگەر immune function تێک با لە کەسێکا کە عیلاجشتو وەرنەگرێت زیاتر مۆزوعی سترێسە کۆرتیزۆل هۆرمۆنی سترێسە بەتایبەتی long term stress شتێکی باش نییە کەمە من دایم ئەم long term stressم هەیە و بەداخەوە کۆرتیزۆل جسما بەرزە ئیتر innermost zona reticularis لە سادەی کۆرتێکسەکەی consist of small cells in a network of irregular cord ئەمە بکە کەمە small cell lipidi کەمترە ئەمانە irregular کۆردە interspersed with the white capillaries لەبینی white capillary بەشازی دابش بوون ئیتر the cells are usually more heavily stained than those of other zone بۆچی ئەمان heavily stained لەبەری کە لیپیدی کەمترە خۆی لیپید ڕەنگ ناکرێت
ئەمان لیپیدن زۆر تایە بۆیە ڕێک ناکرێت ئەم لیپیدی کەم تایە بۆیە ڕێک ناکرێت باشە because they contain fewer lipid droplets and more lipofuscin pigment ئەمە pigment ڕەنگە و هەندە ڕەنگە the cells of the zona reticularis produce cortisol ئەکەی کۆرتیزۆل دروست کات بەڵام خۆیان primarily دەتر weak androgen dihydroepiandrosterone DHEA دروست دەکات کە convert دەکرێت بۆ تێستۆستیرۆن لە هەردوو پیا و ژنا کە ئەمە هەنێک فیچەری مێڵ و فیمێڵ لەمای یەکسانن ئێستا گەر دیقەت بی تۆ کاتێک کە باسی تێستۆستیرۆن دەکەیت تێستۆستیرۆن لە مەیڵە جگە لێرە لە تێستیسیش دروست دەکرێت ڕێژەی تێستۆستیرۆن لە مەیڵە بەرزە ئەو ڕێژە کەمەی کە لە فیمێڵە هەیە و دروستە بێت تۆن باسی فیمێڵێکی هێڵفێکم باسی فیمێڵ ناکەم کە مەسەن جسمی خۆی تێژیاوە خواردنی خراپە سووڕی ناڕێکە ئۆڤەرەکەی وێران بووە ئیسترۆژین دابەزی باسی ناکەم باسی ئەوم کە فیمێڵێکی هێڵفی تێستۆستیرۆنەکەی تەنها سۆرسەکەی ئادرینەڵ گلاند بێت ئەم تێستۆستیرۆنە لە هەردوو نێرمەیە هەنێک فیچە دەرەخات بە تایبەتی مولێ هاتنی دوو شوێن ئەگزیلەری لەگەڵ پیوبیک هەیەر ئەمە تەنها ئەویشەی هەیە لە مێڵ و فیمێڵە فیسیۆلۆجیک بێت باشە مۆزوی ئەدرینەڵ گلاند باشە بە تایبەتی ئەو دوو شوێنە ئیترەگەر تۆزێک تێستۆستیرۆنیش لە فیمێڵە بەرز بێتەوە ئەکرێ مووی شوێنی تیشان لێ بێت ئاساییە بەس نەک پاتۆلۆژیکە بێت بەحاڵ Addison disease یەکێکە لە medical applicationەکان کە بێترێ adrenal cortical insufficiency is a disorders usually autoimmune لە ئۆریژنا ئەبێت هۆی دیجنێشنی هەر لە لێرەکانی کۆرتێکس ئیتر بەپێی کەمبوونەوەی هۆرمۆنەکەی ئەگەر بۆ نە گلوکۆرتیکۆید بێت کاتە فەسیکولاتە زۆر بەرکەوتووە ئەگەر میلانکۆلیکۆید بێتەوە گلۆمێرۆلۆز زۆر بەرکەوتووە ئەگەر ئەندرۆژین بێت زیاتر ڕێتیکولاریس بێکەوتووە باشە کەمە چارەسەکانی لە فارماکۆلۆژی بەسمان کردو ئەگەر بوونە گلوکۆرتیکۆید دوکان بوو پرێدنیسۆن یان بوونە هایدرۆکۆردیسۆن ئەگەر میلانکۆردیکۆید کەم بێت فلودرۆکۆردیزۆن بەرحاڵ وەر بۆ ئەدرینەڵ مێدولا کەمە تایبەتە بۆ ئەپینفرین و نۆرپینفرین ئەمە کۆمپۆست ئۆف لاش ئافو بابێنە سەر ڕسمەکانەوە من خەریکی چیم ئەدرینەڵ کۆرتێکسم تەواو کردو و ڕسم باز ناکەم ئۆغڵەتێکی زۆر گەورەیە ئەگەر یەقەت بێمە چیمان هەیە G گلۆمێرولۆسا F فاسیکولاتە R ڕێتیکولاریس ئەمەش لە خۆ ڕێتیکولاریسۆ ئاگەی بە مێدولا سەرکە مێدولا چەند کاڵە بە دەقیقە ماتەڕە بڕە تۆزتەگی سەریان جەماعەت دالێ بناکەم تۆزتەگیزم تێکچوو ئەگەر یەقەت بی ڕسمی A و B گلۆمێرولۆزایە باشە بەس بە دوو ڕەنگی جیاواز ئەمان تۆزت تۆختر کراوە ئەمەش C و D فاسیکولاتایە هەرویان هەر فاسیکولاتایە بەس بە دوو ڕەنگی جیاواز لێرا جۆن ڕانکرێت ڕسمی E و Fیش ڕێتیکولاریسە ئەلێرەیە هەموو ئەو فیچەرێک کە باسمان کرد لێرە دووبارە بۆ باسەکاتەوە کاتێک دقت بی ڕسمی A و B ئێمێتلی بینی دە کاپسول لەژێر کاپسولەکەیە ها ئەمە C کاپسولەکە نییە کاپسولی ئۆرگانەکە ڕێک لەژێریە خانە پۆلیهێدرەکەمان هەیە حاڵێ consist of rounded cluster of columnar or pyramidal cell principally secreting melancholic حال رالێ cluster خرخرن ها خرخرن خر کەم ئەم بەشازی کە بەشازی round خرن بەشازی ها columnar ئەم کۆلۆمینەرە کە لە پاڵێکان بەشازی بازنەی ڕیز بوون ڕسمی سی و دیڵێ thick ئەستورە زۆنە فاسیکولاتە consist of long cords of large spongy looking cells mainly secreting glucocorticoid هاگەری خێراڵێ وەکو سپۆنج وایە ئەمەی گەورەیە ئەمەش لیپید دروپلەتەکانێکە خاڵ نەبم یان نازانم ئەگەر هین بێت بەرحاڵەترەمە خانەکان لێرا زۆر جوان دەرناکەون دەست بەرحاڵ لێرا ئەڵێ خانەکان زۆر گەورەترن زۆر ئەستورە ها سێکە چەند ئەستورە لێرە ئەمەش لێرە ڕێتیکولاریزە ها ڕەنکە زیاتر سوورە بۆ چونکە کەمترینی تایە ها لێرا تۆختریشە کەمتر لیپیدی تایە ها لێرا تۆخترە ئیتر ئەڵێ fewer lipid droplets and therefore better stained arranged in a closed network and secrete mainly sex steroid ئێتە پریکەسەرەکان ئەندرۆجین پریکەسەر دایهایدرۆئێپیاندرۆستیرۆن ئیتر ئەمەش لێرا کۆتا ڕسمیتر لە ئەدرینەڵ مێدولا و کۆتای بابەتەکەیەت ئیترەمە گرانیولەکانی نۆرپینفرین و ئەمەش گرانیولەکانی ئێپینفرینە کاڵێ ئاین نۆرپینفرین زیاتر ڕەشترە ئەلکترۆن دێنسە وەک لەوانەی کە ئێپینفرین بەهۆی کروماتۆگرانین باینڈین دە کاتێکۆڵەمینز بەرحاڵ
ئەوەش ڕسمی ئەی پیشانەیە کە large pale stain سێڵەکان arrange in quartz the interspersed يعني white capillary هەستەکەم سوورەکان کاپلری بێت. faintly stained cytoplasmic granules can be seen in chromaffin cell. گرانیولەکان نازم ئەگەر لێرا پیشانیا بێت کە کاڵ ستین کرابێت. بەرحاڵ دەواسی مێدوڵا بکەین. مێدوڵا بەڕاستی دووبارەیە مۆزووی fight or flight و sympathetic و parasympathetic. بەرحاڵ a profuse supply of sinusoidal capillaries intervenes between adjacent cord لەبینی کۆردەکانایە and a few parasympathetic ganglions are present. تر medullary parenchymal multisympathetic chromaffin cell لە neural crystal دروست بووە as do the postganglionic neurons of the sympathetic and parasympathetic ganglia. تۆ sympathetic لەگەڵ parasympathetic postganglionic neuronەکان neural crystalە. chromaffin cellش هەر neural crystalە. کەواتە ئەکرێ بڵێن chromaffin cell can be considered as a modified sympathetic postganglionic neurons لكن axon and dendrites and specialized as secretory cell. کەواتە تۆ یەک شتی هەیە بیزانە تۆ گەبگرێتەوە بۆ مۆزووی sympathetic و parasympathetic بۆنە تۆ sympathetic هەیە. تۆ کەڵی sympathetic یەکەم جارێ بۆ گانگلیۆنێک ینی پریگانگلیۆنی نیرۆنێک یا بۆ گانگلیایەک. ئەمە گانگلیەکە نییە دوایە کە تۆ ئەچێ بۆ بە پۆستگانگلیۆنیک نیرۆنەکە ئەچێ بۆ ئۆرگانەکە. بەس ئەم شتە لە هینا لە ئادینامێدوڵای وانە sympathetic یەت گلاندەکە خۆی کامل پۆستگانگلیۆنیکە بۆیە پۆستگانگلیۆنی نیرۆنە نییە. پۆستگانگلیۆنی نیرۆنەکەت کەنیتە خۆی ئەمە کە پۆستگانگلیۆنیکە ئەنیمێدوڵاکە یەکسەری خەتە ناو خوێنەوە. ڕوونە جەماعەت کەواتە تۆ sympathetic پریگانگلیۆنیک گانگلیا پۆستگانگلیۆنیک ئۆرگان لەگ ئەندیلا مێدوڵایە پریگانگلیۆنیک مێدوڵا ئێتر گانگلیاو نییە خۆی ئەبێتە گانگلیا و پۆستگانگلیۆنیەکە و ئێپینفرین نۆرپینفرین دەریات. ڕوونە جەماعەت ئێتر تۆ شیشەی بیزانە کاتێککە تۆڵی sympathetic تۆ لەقلق و هەیە لەقێ ئەچێ بۆ چاو لەقێ ئەچێ بۆ ماعیدە لەقێ ئەچێ بۆ هارت لەقێ ئەچێ بۆ نازانم کوێ لقێت بۆ مێدوڵا. ئەو لەقانەی کە تر جگە لە مێدوڵا هەمووی نۆرپینفرین دەریا هەمووی نۆرپینفرینە باسمان کردووە. کەواتە ئەو سیمپاتیکەی کە لە ڤێرتیبرال کۆڵەمەوە لە بڕبڕەکانەوە چی بۆشانەکان دائیم نۆرپینفرینە ئێپینفرینی تیانیە بە حەیاتی. بەڵام کاتێک کە هەیە بۆ ئادینە مێدوڵا ئەو ئێپینفرینی کە دەردرێت هی سیمپاتیک بەس لە مێدوڵایە و بەس ئەشتە ناو خوێنەوە. اینجا ڕێژ دەدانی ئێپینفرین بە نۆرپینفرین لە مێدوڵایە لە 180 ئێپینفرینە لە 120 نۆرپینفرینە بۆ لەبەری کە تۆ ئێپینفرین لە بەشەکانی تری بڕبڕەکانەوە زۆر دەدراوە پێویست ناکات لە زۆر دەبێت لێرا ئێپینفرین زۆر دەدرێت. باشە ئێتر ئێپینفرین نۆرپینفرینیش بە پێی ڕێژیسترەکانیان بۆ منە نۆرپینفرین دەتر حەزی لە ڤێزڵە ئێپینفرین دەتر حەزی لە بێتا هینەکانە بێتا ڕێستەکانە ئەین نۆرپینفرین دەتر حەزی لە ئەلفایە ئێپینفرین دەتر حەزی لە بێتایە بۆ منە ئەو لە مۆزووی فارماکۆلۆژی و فیسیۆلۆژی باسمان کردو. بەرحاڵ ئیتر ئەڵێ unlike سێڵەکانی ئەدرێنال کۆرتێکس chromaffin cell contain many electron dense granule کە 150 بۆ 150 نانۆمتر دامترا for storage و secretion of catecholamine یا either epinephrine یا norepinephrine. ئیتر گرانیولەکانی epinephrine secreting cells are less electron dense و بچووکترین وەک لەوانەی norepinephrine. ئەنجێکی شەی بیزانە تۆ ئێپینفرین چۆن دروست دەبێت. ئێپینفرین لە ستێپەکانیە تەبە نازانم تۆ تایرۆسین و هەیە تایرۆسین بێت بە دۆپامین ئەبێ بە نازانم نۆرپینفرینە دوای کات بە ئێپینفرین یعنی ئێپینفرین ستێپێکی دوای نۆرپینفرین بە یەک ئەنزیمیترا بڕوا ئەبێ بە ئێپینفرین. باشە ئیتر بۆت کاتێکۆڵەمین لەگەڵ کالسیەم و دیپیا are bound in granular storage complex with a 46 کیلو دالتون پروتین بترێ کرومۆگراین کە ئەوەیەکە نۆرپینفرینەکەەکە کە زیاتر ئەلێکترۆن دێنس بێت. نۆرپینفرین secreting cell are also found in the paraganglia collection of catecholamine secreting cell adjacent to autonomic ganglia. ئەمانە نەک بەستەنها لێرە هەمانە نۆرپینفرین secreting cell لە هەیە شوێنتیشە هەمانە کە پێیان وترێ catecholamine secreting cell لە پاڵ autonomic gangliایان. ئیتر لە هەیە شوێنی ڤیسرایە نۆرپینفرین دەرێن نەک بەس لە مێدوڵا نەک بەس لە autonomic ganglia بەڵکو شتی سەربەخۆن. The conversion of norepinephrine بۆ epinephrine occurs only in chromaffin cell. تەنها لە chromaffin cell تەنها تۆ لە مێدوڵایە تۆ لە ئادینە مێدوڵایە تۆ epinephrine هەیە لە هیچ شوێنێکی جسمە epinephrine نییە. لە 180
catecholamine secreted from the adrenal is epinephrine. Let's have this norepinephrine. Medullary chromaffin cells are innervated by preganglionic sympathetic neurons which trigger epinephrine and norepinephrine release. The cause is intense emotional reaction. Epinephrine increases heart rate, dilate bronchioles, dilate arteries of cardiac and skeletal muscle. Ama beta effect kana beta receptor norepinephrine constrictive vessel kind digestive system skin cut kama alpha receptor kana alpha 1 increase blood flow to the heart, muscle and brain. both hormones stimulate glycogen breakdown kat peka و هردو كان elevate blood glucose level كان بهمو میشنوه که augment the capability بك كسكا defensive reaction هبت fight yan رابكات escape the stressor. The fight or fight response كاتي normal activity شا أدري مدولا ببردامي small quantity رجت أوينك بس الحالة كاتي ترسا اشتغان زوب رجت أما بيتي ولا party یەکەمی ئەم چاپتەرە لەشتان ساغ بێت لە پای دوو ئەگەینەوە چامان